لێرە هێمای شۆڕشی گەل گوڵوەنی و جامانەیە، بەرگی خاوکی لەم هەرێمە هەر وەکو نیشانەیە. تا دەبینم من سەمای جامانەکانی دەستی لاو، ڕۆژ هەڵاتم چاوەڕێی ئاخێز و ئەو هەستانەیە. تا دەبینم من سەمای جامانەکانی دەستی لاو، ڕۆژ هەڵاتم چاوەڕێی ئاخێز و ئەو هەستانەیە. خاکی پۆشان هەم لە شار و هەم لە شاخ تێکڕا دەڵێن، دوژمنی کورد جێی نییە لەم خاکەدا بێگانەیە. خەونی سەوزی سەر بەخۆهیم دێ لە داهاتووی نزیک، ناحەزانی کوردە تارێن کەس نەڵێ ئەفسانەیە. ناحەزانی کوردە تارێن کەس نەڵێ ئەفسانەیە. خۆزگە نەمرن تا دەبینم مەرگی دیکتاتۆڕەکان، ڕۆژی سەربەستی گەلی کورژینی من شاهانەیە. قارەمان و ڕێبەرانی کورد لە مێژوو کەم نییە، کورتە چیرۆکی ئەوان بۆ ئێمە دەرسوانەیە. قارەمان و ڕێبەرانی کورد لە مێژوو کەم نییە، کورتە چیرۆکی ئەوان بۆ ئێمە دەرسوانەیە.